هەر خازم دەنێ خێرتان دەکات. قەناعەتم پێکەی، قەناعەتم پێکەی. ئەرێ وەڵا پێم دەکەم. وەڵڵاهی لێی لێ دەنام دایک. وەڵڵا نەمەهێشت بڕۆیەوە. بەڵێ. ناو بەحری نەفتی بی، نەفت نەبی، غاز نەبی، وەڵا لەبەر چی؟ لەبەر چ نییە؟ لۆ نەبی؟ ئەو عادە چی تێدایە؟ ئەو بەتاڵە. شێرکۆ ماوە؟ وەرە ئەوم دێ بەرە. نیتە لەمانی؟ بەسەر خۆ دڵی تونگە ئیسی پێ نییە. ئەو کێشەیە هەر لە کۆیە نییە، لە هەموو شارە شارۆچکانە ئەو کێشەیە سیانەی دەکەن، سیانەکەش وا بەرەو تەواوبوون دەڕوا تا سەری مانگ کۆتایی پێ دێ، ئێمە وەک لیژنەی سووتەمەنی قایمقامیەتی قەزای کۆیە هەستاوین بە دابینکردنی غازەکان بۆ شاری کۆیە، هەر سەیارە و ئاسایشێکی لەگەر دەنێرین بە 8500 دینار دەگاتە دەست هاوڵاتی، خەڵکیش بۆ خۆی تاک تاک دێ وەردەگرێ، نزیکەی 700 بتڵمان دابەش کردووە ئەوڕۆکە بە تاک تاکیش بە کۆی گشتی 1600 بتڵمان دابەش کردووە. هۆکارەکەی ئەوەیە خەڵک بەڕاستی ترسی هەیە، خەڵک بەڕاستی کە ترسەکەی هەیە دەر ئەوڕۆکە هەبێ سبەینەکە نییە، هەفتەیەکی کە نایە، دەنا خەڵک هەیە دێ چوار غاز دەبا، پێنج غاز دەبا، ماڵ بەش دوو غاز بەشی مانگێکی دەکا بەلای کەمەوە. خەڵکەکەیە بەڕاستی حکومەت ئەوەش هەیە کەمی غازەکەش هەیە بەڵام چارەسەرکردنی دایە دوو ڕۆژ سێ ڕۆژگە چارەسەر دەکرێت. بەلایەن کەمەوە ئێمە ڕۆژانە پێویستمان بە 700 بتڵ 800 بتڵ هەیە بۆ شاری کۆیە ئێستا بە سێ ڕۆژ جارێک 1000 بتڵمان بۆ دێ 1500 بتڵمان بۆ دێ ئەو ڕۆکە 1600 بتڵ هاتووە. بەڵێ بەعام بەعام ئەوەیە ئێمە پێشان ڕۆژانە پێشانەکە 20 تەن 25 تەنمان بۆ دەهات ئێستا بە سێ ڕۆژ 15 تەن تا 20 تەنمان بۆ دێ. بەهاتم غاز غاز دبێن نەبوو. ئەمن هەموو خەڵک چوار پێنج بتڵ غاز لە ماڵێ دانە ئەمن یەک قل منایە نادنەمە دبێ نییە دەبێ بەینی وەرە ببە ئەم چی بکەم ئێستا پێنج شەش منداڵ من هەنە هەموو سەر بتڵە غازەکەینە وەڵا هۆکاری ئایەمە ئیشی فەرشێکم واتم لێرە فەرشەکە غازەکە بەم غازی نییە منداڵ من هەموو هوردن ناتانم وارن ئێرە ئەمە تاقیبتانی مە منداڵ من هەموو هوردە هوردن چی لێ بکەم من یەک بتڵ غاز کە سەر کمنایە ئەوە ژی دبێ نەما هەر ماڵێکە چوار پێنج قل ماڵێ دەهانە 10 قل ماڵێ دەهانە تێن دگوڕن ئەگە واستە هەبە دگوڕن واستە نیبە قڕب سەرەیە بەینی هاتم عالم زۆر بی لێرە حتا ئەو بەرێ. هەمووی غەرەز شەخسیە و نازانم خەڵکە وارە دەکەن لە بەچ خەڵکە مانی دەکەن دەمە بە غازەمە بە بەنزین دەمە بە گازی نازانم خەڵکە وارە دەکەن یعنی میللەتە دەبێت تاوانی چ بێ ئای پێم وایە نازانم وەکو تەعزیم نەفسی لە خەڵکەی دەدەن. دەنا مەعقولە یانی تو قەزایەک ئەلە نەتوانی غاز و نەفت و غاز دابین کەی و خەڵک دابین کەی و خەڵک لەو ڕەزالەت و لەو نەهامەتە ڕزگار بکەی لە پێناوی چی؟ پێویستم نەبووە بێگومان نەدات مێروکان بە سەیارەکەوە من وەک زانە گەڕەکە بەر گەڕەکە بڕم دەکردەوە لە خۆم نەدات مێروکانە بچم و بێمەوە نییە و هەیە و.